ئەم ڕۆ لە کۆنگرەیەکی ڕۆژنامە نووسیدا نەقیب کارزان مەجید بەرپرسی ڕاگەیاندن و پەیوەندیەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی ئیداری گرمیان ئامارەکانی ڕۆژانی جەژن و هاوکات ششمانگی ئەمساڵی ڕاگەیاند لە سێ ڕۆژی جەژنی ڕەمەزانی ئەمساڵدا منداڵێکی تەمەن دوو ساڵان بە هۆکاری ڕووداوی ئۆتۆمبیل گیانی لەدەستداوە هاوکات شەش کەسیش بریندار بوون باشتر بەرپرسی ڕاگەیاندن و پەیوەندیەکانی پۆلیسی هاتوچۆی ئیداری گرمیان ئاماری ششمانگی ئەمساڵی خستە ڕوو بە پێ و ئاماریکە لای ئێمەیە لەم ششمانگی ڕابردوو 63 ڕووداوی هاتوچۆ بووە و 11 کەس گیانی لەدەستداوە 88 کەسیش بریندارە دیارە جیاوازیەکی زۆریە لەگەڵ ساڵی پار ساڵی پار 171 ڕووداوی هاتوچۆ بووە و 32 کەس گیانی لەدەستداوە 292 کەسیش بریندار بوون دیارە ئەم جیاوازیە ئێمە کۆمەڵێک هۆکاری هەیە یەکێک لەو هۆکاران بەڕاستی دەگەڕێنەوە بۆ ئەو قەیرانە دارایی کە بەرۆکی حکومەتی گرتووە لەگەڵەوەشدا بەرۆکی گیفانی هاوڵاتیانی گرتووە وای گرۆ کە هاوڵاتیان بۆ ئەوەی ئەو پارەی کەلایەتی سوودی لێبینەوە بۆ بەڕێکردنی ئەو با بڵێن ژیانی ڕۆژانەی خۆی نەک لەوەی بیدا بە سەرپێچێکی هاتوچۆیی کە بڕاکەی لە 200,000 پێ دەکات تا 30,000 تا 5,000 تا 10,000 بۆیە ئەمە یەکێک لە هۆکارە سەرەکیەکان وە کەمونەوەی سەرپێچی و ڕووداوەکانی هاتوچۆ بەڕاستی گەڕێنەوە بە ئەو قەیرانە دارایە لەبەر ئەوەی هاوڵاتیان هەم جومجوڵی ئۆتۆمبیل کەمی کردووە و هەم سەرکەشی و سەرپێچیش ناکات لەبەرەوە زانێ سزای مادی بەدواوێت یەکێکی تر با بڵێن لەو چالاکیانەی کە ئێمە لەم ششمانگە کراوە کۆی گشتی ئەو سەرپێچانەی تۆمار کراوە 26,948 سەرپێچی بووە ساڵی پار 34,831 مۆڵەتی تایبەت 1532 مۆڵەت دراوە بە خەڵک گشتی 1563 ماتۆرسکی 290 داهاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆ لەم ششمانگەی ڕابردوو 425 ملیۆن و 834,000 بووە دیارە داهاتەکەی ئێمە جیاوازە هەمان دەزانن ئێمە ڕسوومات و کۆمەڵێک ئەو کامیرە چاودێرانەی کە هەمانە لەگەڵ ئامێری زیرەکی PDA ئێمە گەر سەرپێچیش تۆمار بکەین داهاتەکە دەچێتەوە بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمان تا ئێستا سوود لە داهاتی سزای کامیرای چاودێری وەرنەگیراوە بۆ بەڕێوەبەرایەتی گشتی پۆلیسی هاتوچۆی ئیداری گرمیان لە وەڵامی ئەو پرسیارەی ڕێگادا بەرپرسی ڕاگەیاندن و پەیوەندیەکانی پۆلیسی هاتوچۆی ئیداری گرمیان ئاماژەی بەوە کرد کە ئەو داهاتە بۆ پارێزگاکانی دیکە دەکرێتەوە بەڵام لە ڕووی پرۆژەوە هاوکاری ئەوان دەکرێت کامیرەکان ئیشی پێکراوە لە ئەمە بەڵام وەکو وتم زۆرێک لە داهاتی کامیرەوە ئەو ئامێرە تاز زیرەکانی کە لای ئێمە هەیە داهاتەکە چ بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی یان دۆکیان هەولێت لەبەر ئەوەی پارێزگانیان نەکرد بەرپرسی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی ئیداری گرمیان داواشی لە تەواوی میدیاکاران کرد کە هاوکاریان بن لە سەرخستنی تەواوی و پلانانەی کە بەڕێوەبەرایەتیەکان دەیگرێتە بەر لە بۆنەکاندا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان